ئەویش باس لە شێوازە دروست دروستەکانی قایلکردنی کەسی بەرامبەرە یانی زۆر جار ئێمە لە بەینی ئەوەیان نەمێنینەوە کە بزانین ئایا تا چەند گرنگە ئێمە و کەسانەی ڕۆژانە مامەڵەیان لەگەڵاکەین جا لە ناو خێزان بێ جا لە ناو کۆمەڵگا بێ جا لە ناو شوێنی ئیشەکەمانا بێ جا هاوڕێمان بێ یاخود یان کەسێک بێ تازە بەرکەوتنیە بێ لەگەڵمانا چۆن بتوانین مامەڵەیەکی دروستی لەگەڵا بکەین زۆر کەس هەیە پەنا با بۆ کۆمەڵێ ڕێگای جیاواز کە بتوانێ ئەو کەسەی مەبەستێتی قایلی کات یاخو بە دەستی بێنێ یاخو ئەوەی کە خۆی مەبەستێتی و ئامانجی کە هەیەتی ئەو کەسە بتوانێ بە شێوازێکی وا مامەڵەی لەگەڵ کا کە بێتە سەر ڕا و بۆچوونی ئەم. ئایا ئەمە لە نێوان پیاوان و خانمانا چ جیاوازییەکی هەیە؟ ئایا ئەمە لە نێوان کۆمەڵگای خۆمانا تا چەند کاری لەسەر کراوە و بە شێوازێکی تەندروست بەڕێوەئەچێ؟ ئێمە ئەزانین میللەتەکەمان میللەتێکی کۆمەڵایەتین، هەمیشە تێکەڵین سەحەر لەگەڵ یەکترا، بۆیە ئەمەش وای کردووە کە زۆر جار بتوانین زوو تێکەڵی یەکتر بین، ئەویش بەوەی هەڵسوکەوتەکانمان، مامەڵەکانمان، ڕێزگرتنمان، هەندێک کەسیش هەیە بەڕاستی ئەڵێ تازە ناسیمە بەس وەکو وایە دە ساڵە بیناسم ئەمانە بۆچی جیاوازن لەگەڵ کەسێک کاڵێ هەرچەند مامەڵەی لەگەڵاکەم هەرچەند نواندنی لەگەڵاکەم هەرچەند ئەمەوێت خۆم بخەمە سەر ڕێگاکەی ئەویش بەڵام نازانم بۆ قایل کردنە دروست نابێت ئەمانە و چەندین پرسیاری تر ئەمڕۆ بتوانین زیاتر گفتوگۆی لەسەر بکەین بە میوانداری زۆر بەڕێز کاک عەدنان ساڵحی وەکو توێژەری کۆمەڵایەتی بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە گەر بفەرموێ فەرموو کاک عەدنان. قوربانیان فەرموون بەخێر بێیت زۆر سپاس بەخێر بێیت دەستان خۆش زۆر سپاس بەخێر بێیت سپاستان سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ بەڕێزتان بەخێر بێیت بۆ سپاس ماندووبوونیەوە خۆت کەسێکی زۆر تێکەڵاویت و خزم دۆست و هاوڕێت خۆشەویستی لەناو برادەرەکانتە بابزانین ئەم قایل کردنە بۆ چی ئەگەڕێتەوە؟ سروشتی مرۆڤە یاخود ئەبێ تۆ هەوڵی بۆ بەی تاوەکو بتوانی بیتە کەسێک کە کەسەکانی بەرامبەر هەم قایل کەی هەم ئەوان بە تۆ قایل بن؟ ڕاستە وەڵا کاک سەرکۆ سوپاستان ئەکەم سوپاس بۆ ماندووبنی بەڕێزتان سوپاس بۆ خاتوو سەحەر سوپاس. سوپاس بۆ ستافی تەواوی بەرنامە بەڕاستی قەناعەت کردن بە بەرامبەر ڕازی کردنی بەرامبەر، چوونە دڵی بەرامبەرەوە، ئەتوانین پۆلێنی بکەین بین دروست و نادروست. ئێمە باسی ڕێگە دروستەکەکەین، باسی ڕێگە نادروستەکە ناکەین. چونکە ڕێگە نادروستەکە ئەشێ بە کۆمەڵێک ڕێگەی ناڕاست و قسەی ناڕاست و کۆمەڵێک بەڵێنی ناڕاست و کۆمەڵێک جیهانێکی تر بۆ دروستکردن لای بەرامبەر وای لێ بکەی سەرنج و دیدی بەرامبەر بە ئاقارێکی ترا بەریت. ئێمە باسی ئەو ڕێگەیە ناکەین، ئەو ڕێگەیە وەلا ئەنێین، ئەو ڕێگەیە فەرامۆش ئەکەین، ڕێگەیەکی خراپ و نەرێنییە. ئێمە باسی ڕێگە ئەرێنییەکە ئەکەین، چۆن مامەڵە لەگەڵ بەرامبەرا بکەین و چۆن بچینە دڵی بەرامبەرەوە و چۆن بەرامبەر بێتە دڵی ئێمە و چۆن سەرنجی بەرامبەر ڕابکێشین و چۆن مامەڵەی لەگەڵا بکەین. ئەو جیهانبینییەمان، ئەو دیدەمان. ئەو بازنە و چوارچێوەیە باس ئەکەین، ئەچینەوە ناو ئەو چوارچێوەیەوە. ئەوەی کە جەنابت باست کرد، ئەتوانین بڵێین دڵی هەموو مرۆڤێک کلیلی هەیە. تۆ چۆن ئەتوانی کلیلی دەرگای دڵی ئەو بکەیتەوە؟ چۆن مامەڵە لەگەڵ دڵی بەرامبەرا بکەیت؟ لەگەڵ مامەڵە و هەڵسوکەوت و دڵی بەرامبەر و دیدی بەرامبەر و بۆچوونی بەرامبەر تۆ پێچەوانە مامەڵە بکەیت پێچەوانە ئەشکێتەوە ناتوانی مامەڵە لەگەڵ ئەوەیا بکەیت و لەگەڵ ئەو دۆخەیا بکەیت و بچیتە ناو دڵی ئەوەوە جارێک دیلکارینگی باس دەکات باسی هونەرەکانی قەناعەت پێکردنەکە باسی ئەوەکە چۆن مامەڵە لەگەڵ بەرامبەرا بکەیت باسی ئەوەکە چۆن وا بکەی بەرامبەرەکەت کە بزانێت تۆ خۆشتەوێ کە تۆ خزمەتی ئەکەی کە تۆ بەرژەوەندی ئەوت ئەوێ باسی ڕووداوێک لە ڕووداوەکان ئەکا، کۆمەڵێک ئەزموون لە کارەکەی خۆی و لە زانکۆیا مومارەسەی کردووە و بەرچاوڕوونی داوە بە خوێندکارەکانی. باشە کاک عەدنان ئەڵێ. با لەوەی خێزانەکەیا بمێنیەوە بمبورە حەزەکەم ئەو بابەتە گرنگە چۆن تۆ بتوانی خێزانەکەت قایل کەیت بەوەی کە تۆ خۆشتەوێت قایلی کەی بەوەی کە تۆ باشی بۆی ئایا ئەمە بە وتنە بێ یان بە کردار بتوانین ئێمە ئەو شتە ئەنجام هەر بەین؟ کوی ئەوەی سەر ڕێک ویستم بچمە سەر بەڵێ. ئەوە کاک سەرکۆ باسی ئافرەتێک ئەکا ئەوەی دیلکارنگی لە شارەکەی ئەڵێ خانووکە و ماڵەکەی هەموو تێک چووبوون، هۆکارەکانی ژیان کردن هەموو تێک چووبوون، هەموو کۆن ببوون، ڕێگەی نەئەدا شارەوانی و دەستەی ئاوەدان کردنەوەی ئەو شارە ماڵەکەی بۆ ئاوەدان بکەنەوە، ڕێڕەوەکانی بۆ چاک بکەن، کارەبای بۆ چاک بکەن، ئاوەڕۆکانی بۆ چاک بکەن، ماڵەکەی بۆ چاک بکەن، هەمووی ئەیوت یادگاری هاوسەرەکە بە، ئەوەی کە جەنابت باست کرد و هەموو جێ دەستی هاوسەرەکەمە و هەموو هاوسەرەکەم لەگەڵ منا بنیادی ناوە بۆیە ڕێگە نادەم هیچی لێ بکەن بۆیە کەس نەیتوانی قەناعەتی پێ بێنێ ئەخیرەن هانا بۆ دیلکارینگێ بن دیلکارینگی ئەچێ لەگەڵیا قسە ئەکا ئەڕوا پێی ئەڵێ تۆ هاوسەرەکەتت خۆشەوێ ئەڵێ بەڵێ. ئەڵێ ئەگەر هاوسەرەکەتت خۆشەوێ یادگاری هاوسەرەکەتت خۆشەوێ ئەڵێ بەڵێ ئەگەر یادگاری هاوسەرەکەتت خۆشەوێ ڕێزی هاوسەرەکەت لایە ئەڵێ بەڵێ ئەگەر ئەگەر ڕێزی هاوسەرەکەت لایە هەموو ئەمانەی لەگەڵا باسەکا ئەڵێ مادام تۆ ئەم هەموو ڕێز و خۆشەویستیەت بۆ هاوسەرەکەت هەیە ئێستا هاوسەرەکەت بەوە ئاسوودە ئەبێ بەوە مێژووی جوان ئەبێ بەوە تۆ ڕێز لە مێژووی هاوسەرەکەت ئەگری ئەوەیە کە جێدەستی ئەو ئاوەدان کەیتەوە ئێستا هەر کەسێک بێتە ماڵەکەی تۆ ماڵەکەی تۆ کە شێواوە هەموویان سەرنجێکی نەرێنی و خراپیان لەسەر هاوسەرەکەی تۆ بۆ دروست دەبێ کە پیاوێکی خراپ بووە کە نەیتوانیوە ماڵێکی جوان دروست بکا و یادگاریکی چوان لەگەڵ تۆیا جێ بێڵێ وەڵا ڕاست دەکەی ئەڵێ کەوابوو چی بکەین ئەڵێ ئەبا بە ڕاز ڕازی بین و ڕەزامەند بین بەوەی دەستەی ئاوەدان کردنەوە و شوێنەوار و شارەوانی ماڵەکەت بۆ ئاوەدان کردنەوە ئەڵێ دەی فەرموو با ئاوەدانی کەینەوە ڕێگە ئەدا ئاوەدانی بکەنەوە لەو ڕێگەیەوە چوویە ناو دڵی ئەو ژنەوە توانی قەناعەت بەو ژنە بێنێ بۆیە ئەتوانم بڵێین شێوازی گفتوگۆمان کاک سەرکۆ شێوازی پەیام گەیاندنمان وا دەکا تۆ چۆن بچیتە ناو دڵی بەرامبەرەوە ئەوەی جەنابت فەرمووت قسەیە یا کردار منیش لە وەڵاما وتم هەردووکی چونکە قسە بەبێ کردار بێ مانا و بێ ناوەڕۆک ئەبێ، کردار بە بێ قسە سەرەتا و دەستپێکی نابێ، بۆیە هەردوو لایەن تەواوکەری یەکترن، ئێمە ئەتوانین لەگەڵیا مامەڵە بکەین، هەندێ جار ئەو گەیاندنی ئامانج و پەیامە و هەندێ جار ڕوونکردنەوەی نیەت، چونکە ڕەهەندێکی ئاینیشی هەیە. خاتوو سەحەر بۆ جەخت دەکاتەوە سەر ئەوەی کە ئەڵێ هەموو کردارێک بە نیەتە، انما الاعمال بالنیات، نیەت زۆر گرنگە کاک سەرکۆ بۆ ئێمە ئەمڕۆ و بۆ ئەمڕۆمان و بۆ ئەم بەیانییەمان نیەتی چیمان هێناوە چی پێشکەش بکەین چۆن خزمەتێک بکەین ئینجا شێوازی گێڕانەوەکانمان شێوازی پەیام گەیاندنەکانمان ئەزانی ئەنجام ئەگۆڕێ هەر خەوی پاشاکە زۆر کەس بیستوێتی کاک سەرکۆ خاتوو سەحەر خەوی پاشاکە هەموومان بیستومانە لە شوێنێکا لە بیرمان ئەچێتەوە پاشا خەوێکە بینێ ئەڵێ وەرن خەوەکەم بۆ ڕاڤە بکەن خەوزانێک دێ ئەڵێ تۆ هەموو کەس و کارەکەت ئەمرن بەس تۆ ئەمێنیتەوە لە سێدارەی ئەدا و لە ملی ئەدەن لەبەرئەوەی ئەڵێ بە تاقی تەنیا چی بکەم هەموو کەس و کارم نەمێنێ خەوزانێکی تر دێنن هەمان ڕووداو باس ئەکات ئەڵێ تۆ بەتەمەنترین کەسی ناو خێزانەکەتی خەڵاتیەکەن یخۆ قسەکەی هەردووکیان یەک ئەنجامە یەک نەتیجەیە یەک ڕاڤەیە شێوازی پەیامەکە شێوازی گەیاندنەکە لەگەڵ بەرامبەرەکەیە ئەوەی ئاماژەمان پێکرد نیەتەکە گەیاندنی پەیامەکە لێکدانەوە و ئاستی تێگەیشتنی بەرامبەر کاک سەرکۆ تۆ نابێ. کاتە ئەمە بەهرەیە یاخود فێربوونیش دەورە بینێت تۆ ئەگەر بۆ نمونە توانای گفتوگۆکە فێربیت پەیوەندی دروستکردن ئەتوانی لەو ڕێگەوە وەڵایی من فێری بەش بە بی. حاڵی خۆم زۆر ڕام وایە زۆربەی خەسڵەتەکان بەهرەن بەڵام ئەوەی کاریگەری لەسەر دروست دەکا و ئەیگۆڕێ ژینگە و پەروەردەیە زۆر لەوەیە پێچەوانەی بەشێک لە تیۆرەکان وە ئەتوانم بڵێم تێکەڵەی هەموو تیۆرەکان کە سەرنجم دابێ تیۆرە کۆمەڵناسیەکان، تیۆرە پەروەردەیەکان، تیۆرە ئاینیەکان، تیۆرە ئەدەبیکان، خاتوو سەحەر هەمووی لە یەک بنجەوە سەرچاوەی گرتووە کاک سەرکۆ تێکەڵەی ئەم تیۆرانە و زۆر هەنێک جەخت دەکەنەوە سەر ئەوەی ژینگە ژینگە هەنێک جەخت دەکاتەوە سەر ئەوەی کە بەهرە و بۆماوەیی هەنێک جەخت دەکاتەوە من بەش بە حاڵی خۆم ئەڵێم سروشتی ئینسان هەموو کەسێک بەهرەیەکی تیایە ژینگە و پەروەردە گەشە ئەدا بەو بەهرەیە تۆ تەوقوعەکەی گەر ژینگە و پەروەردە لەبار نەبا ئەو بەهرەی کە لە میسیا هەبوو گەشەیە کرد تەوەقوعەکەی لە ژینگەیەکی خۆمان بوایە ئەوەندەی جەختیان ئەکردەوە کوڕم بخوێنە بخوێنە خوێندن باشە بەهرەکەشیان ئەکوشت بەڵام ژینگەکەی لەبار بوو بۆی بەهرەکەی گەشە بکا تەندروستی لەبار بوو بۆی بەهرەکەی گەشە بکا ژینگەکە دەرگای بۆ کردەوە بۆی بەهرەکەی گەشە بکا بەهرەکەیان نەکوشت چەند کەس لە وڵاتی ئەمەیا بەهرەکەی کوژراوە لەگەڵ تاقەتیان نایەتەوە، لەگەڵ توانایان نایەتەوە. ئەمە بۆ ژینگەی ئەوروپی و ئەو ژینگە پێشکەوتووەکانیش ڕاستە. چەند کەس جار بۆمان باس کراوە ئەڵێن زاناکان لە خوێندن شکستیان هێناوە، دەرکراون، لێیان دراوە، ئازار دراون، بەڵام لە دەرەوە چونکە ژینگەکەی لەبار بووە، توانا و بەهرەکەی دەرکەوتووە و گەشەی پێداوە، بۆیە ئیستە کەسێکە لە داهێنەرەکان، خۆ زۆربەی داهێنەرەکان هەمووی لە خوێندن دەرکراون، هەمووی لە خوێندن فەرامۆش کراون، بۆیە خاتوو سەحەر زۆر جەخت دەکەمەوە سەر ئەوەی بەهرەیە لە هەناوی کەسەکەیە، ژینگە و پەروەردە گەشەی پێ ئەکا، تاک هەیە هەر بە سروشت کەسێکی بێدەنگە، هەیە بە سروشت کەسێکی لێزانە، هەیە بە سروشت ئەگەر ئەم سروشت و بەهرەیە کاریگەری نەبێ. بەڵگەیەک بۆ قسەکانمان. بۆچی مناڵ کاتێک لە کۆڵان کە یاری ئەکەن یەکێک لە مناڵەکان ئەبێ بە سەرکردە، یەکێک لە مناڵەکان ئەبێ بە ڕابەر، بەهرەکەی تیایە سەرکەوتووترە، هونەری قەناعەت پێکردنی چاکترە لەوەکانی تر. زۆر جارانیش پێیان وتوین مامۆستاکانمان، ڕابەرەکانمان، ڕێبەرەکانمان فڵانە کەس زانستی پێیە، بەڵام هونەری گەیاندنی لاوازە. باش فڵانە مامۆستا کەس ئەمە. زانستی پێ نییە، بەڵام هونەری گەیاندنی بەهێزە، بە پێچەوانەوە. ئێستا هەنێ کەس ناچارە ئەبێ ئەم با بڵێین بەهرەیە ئەگەر تیایا نەبێ لە خۆشیا دروستی بکات وەکو توانایەک چارچێ بۆ نمونە کەسەکە دوکانێکی هەیە بەرهەمێک ئەفرۆشێت کۆمپانیایەکی خزمەتگوزاری هەیە بەڕێوبەری کۆمپانیایەکە چی بکات؟ وەڵا ئەوە ئەوەیە کە ئینسان زۆر کار لەسەر خۆی بکا ئینسان سەنتەرە ئینسان چەقی گۆڕانکاری، چەقی بیرکردنەوە، چەقی کارکردن کەسەکە خۆیەتی. چواردەور ناتوانێ گەر تۆ بەهرەکەو تیا بێ تیا نەبێ ناتوانێ تیا تەندروستی بکا. چەند هەوڵ دەی چەند هەوڵ دەی چەند هەوڵ دەی چەنێک لە فلیمەکانا بینیومانە ئەها سەیرەکەی کەسێک باوکی ویستویەتی شازادە شوێنی خۆی بگرێتەوە چەند هەوڵی داوە نەیتوانیوە سەرکەوتوو نەبووە بەڵام یەکێک لە کوڕەکانی سەرکەوتوو بوونە. چەند باوک هەبوونە لە مێژوودا دیکتاتۆرەکان، ڕابەرەکان، میرنشینەکان لە وڵاتی خۆمان، لە وڵاتانی تر چەند هەوڵی داوە، بەڵام یەکێک لە کوڕەکانی کارامەتر بووە، لێهاتووتر بووە، زیاتر بایەخی داوە بەو، کاریگەری لەسەر ئەو زیاتر دروست کردووە، ئەوەی تیا دروست کردووە. بۆیە بەهرەکە بێ لە ناخی کەسەکەیا هەبێ و کەسەکە بێ هەوڵی هەبێ و خاڵی بەخۆداچوونەوەی هەبێ. و feedback ی هەبێ و گفتوگۆی هەبێ لەگەڵ خۆی و هەنگاونانی هەبێ و گۆڕانکاری هەبێ ناتوانین ئێمە کەسێک بێ ئومێد کەین بڵێین کاکە تۆ بڕۆرەوە ماڵی خۆت دابنیشە و هیچ بەهرەیەکت تیا نیە هیچ توانایەکی تیا نیە با کۆتایی بە تۆ بێت ببیتە کەسێکی فەرامۆش و لاگیر و دوورەپەرێز ناتوانین وا لەو کەسانە بکەین چونکە ئەمە تیرۆرکردنی ڕوحی کەسەکانە تیرۆرکردنی کەسایەتیەکانە بەڕاستی بۆیە ئەبێ ئێمە هانیان بدەین وە هەندێک جاریش ئەگەر توانا و بەهرەکەی تیا نەبوو ئێمە زۆر هانمان دا ئەبێتە کەسێکی سەرلێشێواو و شێواو ناتوانێ ئەم کەسە دروست بێ لەم لاشەوە ئەوەندە پێی وتراوە کەسێکی گەورە و پایە بڵند و داهات و ڕۆشنی ئەم کەسە کە ئەبێتە کەسێکی شێواو لە یەک کاتا توانای تیا نیە ڕوحیەتی قیادەیی و سەرکردایەتی تیا نیە، ڕوحیەتی بەڕێوەبردنی تیا نیە، چونکە ئەوەی کە جەنابت دەستت پێکرد و کاک سەرکۆ بەو پرسیارە دەستی پێکرد، هونەری قەناعەت پێکردن، هونەری چوونە دڵی بەرامبەر، هونەری سەرنج ڕاکێشانی بەرامبەر، ئەگەر لە کەسەکەیا نەبێ بێتە کەسێکی سەرلێشێواو تۆ ناتوانی، چونکە ئەبێ تۆ بچیتە ناو دڵ و ڕوح و قەناعەتی کەسەکەوە. جا ئەمەمان باتەوە بۆ ئەوەی سەرچاوەکەی لە کوێوە دەست پێکات، یانی بۆ نموونە ئەم تاکە لەناو کۆمەڵگایە لە چ خێزانێکەوە لە مناڵیەوە چۆن مامەڵەی لەگەڵ کراوە بۆ قایل کردن تاوەکو بتوانێت لە داهاتووە ئەمیش بە شێوازێ مامەڵە بکا؟ وەڵا. کاک عەدنان تا چەند باوەڕت بەوەیە کە مناڵ لە ژێر چەترێکایە کە پێڵن دایک و باوک ئەم دایک و باوکە ئەگەر بە ڕاستگۆیانە و بە بێ نواندن و بە بێ بەستنی ماسک لەگەڵ مناڵەکانیانا بتوانن ڕوونتر بن لە ئایندە ئەم مناڵەش ڕەنگدانەوەی ئەوانی پێوە دیار نابێت؟ کاک سەرکۆ پرسیارێکی جەوهەری و دووروژان، ئەگەر بگەڕێینەوە بۆ خێزان، جاران خێزان زۆر کاریگەری هەبوو، چونکە خێزان دابڕاو بوو کەمێک لە کۆمەڵگە و لە ژینگە، ئەوەندەی مناڵ بەرکەوتەی لەگەڵ خێزانەکەیا هەبوو لەگەڵ دەرێ نەیبوو، ئەوەندە ڕوحیەتی سەرکردایەتی یان ڕوحیەتی کوشتن و لەناوچوون لە خێزانەکەوە وەرێگرت، بەوەی خێزانەکەی ئەم خێزانێکی کراوە، خێزانێکی لێهاتوو، خێزانێکی هۆشیار، هۆشیار بە ڕەهەندە کۆمەڵایەتییەکان، ئەوەندە ئەمانەی وەرەگرت، کاتێک ئەهاتە ناو کۆمەڵگەیەک، لە ناو کۆمەڵگەکە کۆمەڵگەیەکی دواکەوتوو، کەسەکان زۆر هاوشێوەی خێزانەکەی ئەم نەبوون، ئەمە زۆر کاریگەری هەبوو، بەڵام ئەتوانم بڵێم ئێستە ئێمە ئەو قەناعەتەمان هەیە و جەنابیشتان هەتانە کاتێک ئێمە ئەیوروژێنین چواردەور و بینەرەکان و بیسەرەکانیشمان قەناعەت بە قسەکەمان ئەکەن، ئێستە ژینگە چەند دەور و کاریگەری هەیە. ئێستە تۆڕی کۆمەڵایەتی چەند کاریگەری هەیە، ئێستە ژینگەی چواردەور چەند کاریگەری هەیە، ئێستە مناڵەکانمان ئەوەندەی کە سەرت سوڕ ئەمێنێ فڵانە شت بۆ تۆ پێشنیار ئەکا کوڕم ئەمە لە کوێوە فێر بووی باوە لە تیک تۆک دایە لە تیک تۆک خوشکە گەورەکەم لە تیک تۆک لە سناپ لە ئینستا بینیم سەرت سوڕماوە سەیرەکەی مناڵێکی چوار ساڵ پێنج ساڵ زۆر سەیرە شتی زۆر سەیر ئەڵێ یانی سەیرەکەی من گوێم لە مناڵ بۆ مناڵی پێنج ساڵ ڕێک بەو تەعبیرە گوێم لێ بووە وتی هەتا گندۆر زۆر بوو گندۆر دۆست زۆر بوو زۆر کە گندۆر هاتە بڕانێ دۆست هاتە قڕانێ گوێم لێ بووە منداڵێکی ژینگەی سلێمانی و قەزاکانی چواردەوری پەند و عیبرەت و ئامۆژگاریەکی ناوچەی هەولێر ئەڵێ. پێت سەیرە مناڵێکی پێنج ساڵ فێری ئەمە بووە، سەیرەکەی لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە فێر بووە، ئەمانگەیەنێتە ئەو قەناعەتەی ئێستە ئەوەندەی تەکنەلۆجیا هۆکارە بۆ ئەوەی زوو شتەکان بگەنە چواردەور، سەیرەکەی ئەم ڕوحیەتە لای مناڵەکە دروست ئەکا، جیاواز بە ژینگە و پەروەردەی جاران کە لە خێزانێکی هۆشیارەوە دیار بوو، ئەم مناڵە پەروەردەی خێزانێکی هۆشیارە، تۆ سەیری کە زۆربەی خوێنەوارەکانی جاران کێن؟ کوڕی مامۆستا ئاینیەکانن، کوڕی ژینگە و حوجرەکانن، فەقێی مزگەوتەکانن، بۆ حوجرە و خوێندن لە کوێ هەبوو لەوێ زۆر سەرچاوەی ئەگرت. زۆربەی مامۆستا ئاینیەکانمان هی کوێن؟ هین تەوێڵە و بیارەن، هی سلێمانین. ها تۆ چاو کەرەوە زۆربەی لینکی پەیوەندیمان کوێیە؟ ژینگەی سلێمانی و سنەیە. ئەو دیوە ڕۆژهەڵاتە. زۆربەی ژینگەی پەروەردەمان کوێیە؟ ناوچەی سلێمانی، مەبەستم سلێمانی شارەکە نا. با تۆزێک تەعەسوبی شارێتی ئەوە نەکەین بەڕاستی من لە ڕووی دابەشبوونی جوگرافیەوە باسەکەم نەک لە ڕووی ئەوە چونکە ناوچەی سلێمانی ناو بەڕاستی کرمانجی ناوەڕاست لەو ڕوانگەیەوە نەک لە ڕووی ناوچەچێتی ئەوەوە ناوچەی موکریان و ئەم دیوە زۆرتر بەهاسێ بەرکەوتەکان کە لە کوێ پێ پێگەیشتوون ئا ئەوەیە ئەو لینک و ئەو ژینگەیە خوێنەوارەکان لەوێوە سەرچاوەیان ئەکرد لە لەو ناوەندە فێرکاریانەوە، بەڵام ئێستا ژینگە کراوەتەوە، ژینگە فراوانترە، سەرچاوەی زانیاری فراوانترە، سەرچاوەی وەرگرتن فراوانترە، سەیرەکەی هەرزەکارێک زمانی شوێنێکی تر فێر بووە، وڵاتێکی تر فێر بووە، بۆیە ژینگەکە کراوەتەوە، بۆیە کاک سەرکۆ ئێستا کەناڵەکانی وەرگرتن، کەناڵەکانی دروستکردنی تاک، کەناڵەکانی ئەوەی کە جەنابت وروژاندت، سەرچاوەکان فرەترن، فراوانترن، زۆرترن، کراوەترن، زیاتر ئەتوانن مامەڵە بکەن. لەگەڵ ئەوەشا بیرمان نەچێ فراوانمان کردەوە، سەرباری ئەم فراوانییە هاوڕێ زۆر دەورە بینێ، قوتابخانە زۆر دەورە بینێ. ئێستە گوتاری ئاینیمان گۆڕاوە کاک سەرکۆ. گوتاری ئاینی چۆ بوو جاران؟ گوتاری ئاینی ناوەندێک بوو خەڵکە چۆیە خزمەتی. ئێستە گوتاری ئاینی لە هەموو ماڵێکایە. تەقریبەن بووە بە مۆد. ئەوەندەی ئێستە مۆدە کەسێک سەرسام بێ بە ڕاپ، سەرسام بێ بە پێشکەوتنێکی ئیجابی یا سەلبی، بۆ نموونە ئێستە ئەوەندەی دەیەها پەیجمان هەیە سەیرەکەی پرۆفایلەکە مامۆستایەکی ئاینیە و زۆربەی بابەتەکانی مامۆستایەکی ئاینیە بۆ ی دیارە ئەمە سەرسام بوونی کۆمەڵگایە وەنیە کاک سەرکۆ نابێ بیرمان بچێ خاتوو سەحەر نابێ بیرمان بچێ سەیرەکەی پابەندیەکی باشمان هەیە بۆیە لەو ڕوانگەیەشەوە مامۆستایانی ئاینی ئێمە ئەتوانن ڕۆڵێکی زۆر ئەرێنی بگێڕن بەڕاستی بۆیە ئەتوانم بڵێم ناتوانم زۆر ورد دەست بخەمە سەری، ئەتوانم نا ڕاستەوخۆ ئاماژەیەکی پێ بدەم، مامۆستایانی ئاینیمان لە کۆمەڵێک بابەت دوور بکەونەوە بەڕاستی بێنەوە ناو بابەتی ڕۆژ، ئاراستەکردنی ڕۆژ، پەروەردەی ڕۆژ، کەمێک لە حیکایەت و چیرۆکخوانی دوور کەونەوە، کەمێک لە ڕابردوو دوور کەونەوە، تەنیا ئەزموونی ڕابردوو وەرگرن بۆی کە ئێمە ئێستا سوودی لێ ببینین بەڕاستی. زۆر باش جا مامۆستا عەدنان ئێستا کەسێک بە قسەکەی جەنابت توانی قەناعەت لە کەسێکی بەرامبەرا دروست بکا، قایلی بکا، تا چەند گرینگە ئاگای لەوە بێت ئەم متمانەی پێ کردووە کە قایل بووە بە قسەی ئەو، ئاگای لەوە بێ ئەو متمانەیە نەدۆڕێنێ. ئێمە زۆر جار ئەیبینین بۆ نموونە کەسانێک کە خۆیان کاندید دەکەن لە بواری سیاسەتا ئەمەیە، ئەم جارە ئەماڵن خەڵک متمانەیان پێ کەن، هەمیسان ئەم متمانەیە بۆ جارێک لە دەست ئەدرێ هەمیسان قسە ئەکرێتەوە قایل ئەبنەوە متمانەکە لە دەست ئەدرێ هەر نەک بواری سیاسەت بۆ نمونە لە بواری بیزنس و بازرگانیشە لە زۆر بواری ترا هەیە چی بکرێت بۆ ئەوەی کە ئا ئەو متمانەیەش نەدۆنڕێت ئەگەر کەسەکە بەهرەی تیا هەیە واش نەکات کە بۆ نمونە کەسەکە بڵێ بەخوا ئەمە جارێ من ڕازی بووم بە قسەی بەڵام باوەڕی پێ مەکە. ڕاستە خاتوو سەحەر، لە پێشەکی بەرنامەکەی ئاماژەمان پێدا وتمان قەناعەت پێکردن و قایلکردنی دروست و نادروست. زۆر لەسەر نادروستەکە هەڵوێستەمان نەکرد. ئێستە جەنابت پەلکێشت کردینەوە بەوەی کە بچینەوە ناو قەناعەت پێکردنە نادروستەکە، نەرێنیەکە. ئەوەیە تۆ بە کۆمەڵێک ڕێگا ڕێک ئەچیتەوە سەر فەلسەفەکەی ماکاڤیللی ئیتاڵی کە ئەڵێ الغایە تبرر الوسیلە. چۆن ئەتەوێ بگەیتە ئامانجەکە چ ڕێگەیەک بەکارێنی بەکاری بێنە. لەبەری بگەی بە ئامانجەکەت. بەڵام ئێمە قەناعەت پێکردنە دروستەکە باسەکەین، بابەتە مۆراڵێ ئەخلاقیەکە باسەکەین، بابەتە ئینسانیەکە باسەکەین لە چوارچێوەی مرۆڤبوون و ئینسانبوون و ئەخلاقیات و ڕەهەندە ئاینی و ڕەهەندە ئینسانی و ڕەهەندە مرۆڤدۆستیەکەیا باسەکەین. بۆیە ئەو ڕێگەیان کەمێک قورسە، بەڵام ڕێگە نادروستەکە زۆر ئاسانە لە خشتەبردن و زۆر چونکە بەڵێنی ناڕاستی تیایە، چونکە جیهانێکی ئەفسوناوی بۆ تۆ دروست دەکا، چونکە تۆ ئەباتە ئاسمان، تۆ ئەباتە سەر ترۆپک، تۆ ئەگەیەنێ بە هەموو ئامانجەکان، وا لە تۆ کا خەونەکانت بهێنێتە دی. کاتێک بە ئاگا هاتووی کۆمەڵێک شتیشت لەدەست داوە، کاتت لەدەست داوە، تەمەنت لەدەست داوە، کۆمەڵێ بەهات لەدەست داوە، کۆمەڵێ پیرۆزیت لەدەست داوە، و ئومێد لە ناخی تۆیا ئەکوژن و ئومێد لە ناخی تۆیا کوژراوە و وا لە تۆکا کە تاکێکی نەرێنی بی، تاکێکی دواکەوتووی پەککەوتە بی، تاکێک بی بەوەی کە ڕەشبین بی، تاکێک بی ئیتر بۆی هەنگاو نەنی بەرەو گۆڕانکاری، ئەمانە هەموو لای تۆ دروست دەکا. خاڵێکی ترت وروژان لە ناو پرسیارەکەتا ئەوەیە کە فەرمووت لە یەک ڕوانگەوە نا، فیعلەن بە جدی وایە، تەنیا تۆ ڕوویەکی ڕامیاری سیاسی وەرمەگرە، ڕووە کۆمەڵایەتیەکە، فەرمووت ڕووی بزنس، بەڵێ ڕووی بزنس، ڕووی ئابووری، سۆزداری. ڕووی سۆزداری، ڕەحمەتت لێ بێ. ئەی ئیسە جەوهەری بابەتەکە جوان وروژانت، بەرامبەرەکەمان چاک ئەتوانێ قەناعەت بهێنێ، ئەڵێ فڵانە کەس زۆر کارامە و لێهاتووە لە خشتەبردنی بەرامبەرە و چەنێک تاکەکانی وڵاتی ئێمە ئەناڵێنن بەدەست ئەو کێشەی سۆزداریەوە، بەڕاستی هەندێک جار ئەو خەیاڵە لە واقع خۆشترە لای بەرامبەر. زۆر جاران و لە زۆر شوێنان نمونەی ئەوەم هێناوە بۆ دۆستەکانمان لە مونازەرات، لە موحازەرات، لە سیمینار، لە دانیشتنی بچوکی کۆمەڵایەتی وتومە هەندێک جار تۆ ئەزانی دڵنیایت بەرامبەرەکەت ڕاستت لەگەڵ ناکا بەڵام قەناعەتی بۆ پێکەی بۆ؟ چونکە مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتی سۆزدارە تۆ ناتوانی خاڵی بکەیتەوە بوونەوەرێکی تەنیا پوخت مادەی نییە بتوانی بڵێی بۆ ئەبێ ئینسان وابێ ئینسان وابێ نا چەند جار بەدیار کاک سەرکۆ چەند جار نازانم تەماشای فلیمت کردبێت تەوەقوعەکەم خاتوو سەحەر چونکە ئافرەتە و لاحی سۆزداری زۆرترە تەماشای فلیمێکت کردووە بە دیارەوە گریاوی دڵنیاشی کە فلیمە دروستکراوە سیناریۆیە بۆ عاتیفە دوات لێکا چونکە چوویتە ناو ڕوحی فلیمەکەوە جاری وەهایە زانی بەرامبەرەکە تۆک فلیمەکە ڕاست نییە سیناریۆیە دروستیەکە بەڵام ئەوەندە ناحی سۆزداریت خاڵیە قەناعەت بە ناڕاستیەکانی ئەو دێنی ئەتوانی ئەچیتە ناو ئەو خەیاڵاتانەوە هەست و سۆزەکەت زاڵ ئەبێ بەسەرتا لەبەرەوە بەرامبەرەکەشمان ئەو هەست و سۆزەی تیا زاڵە بۆیە ناتوانی ئینسان خاڵی بکەیتەوە کەوابوو ئەبێ هەموو ئەمانە تەواوکەری یەکترن چونکە ئێمە لە ڕێگە دروستەکەوە بۆی بڕۆین ئەویش لە ڕێگە دروستەکەوە وەری بگرێ ئێمە لە ڕێگە دروستەکەوە مامەڵە بکەین لە ڕێگە دروستەکەوە مامەڵە بکات و قەناعەتەکەمان قەناعەتێکی ڕاستگۆیانەی ئەخلاقی ئینسانی بێ قەناعەتەکەی ئەویش وابێ بۆیە بتوانی لەگەڵ بەرامبەرەکەتا مامەڵە بکەیت و هەر لەوەشەوە ئینجا ئەزموون فێرمانەکا ئەزموون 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 هەها جەختەکەنەوە سەر ئەزموون ئەزموون بۆ ئینسان چەند گرنگە ئێستا من بەش بە حاڵی خۆم لە کاتی خۆشا ئەو قسەیەم هەبووە زۆر جەختیان ئەکردەوە با گەنج بچنە ناو کایەکانەوە جەختم ئەکردەوە با گەنج نەچێ با بە تەمەنێک بچێ بەڵام گەنجانە بیر بکاتەوە گەنجانە بڕیار بدا گەنج ناتوانێ ڕووبەڕووی ئەو ئارێشە گەورانەی وڵات ببێتەوە کاک سەرکۆ گەنجێک ناتوانێ ئەو ڕێبەرایەتیە گەورەیە بکا بەڵام ئەی یەعنی ئەکرێ تۆ هەر بڵێی بەتەمەنەکانمان پیرەکانمان جەخت مەکردەوە سەر ئەو خاڵە با گەورەکانمان وەکو گەنجێک بیر بکاتەوە وەکو گەنجێک بیر بڕیار بدا خزمەت بە دۆزی گەنجان بکا و لە ناو بازنەی گەنجانەیا بڕیار بدا و لە ناو بەرژەوەندیەکانی گەنجا مامەڵە بکا بەڵام خاڵی لە بیرکردنەوە هەرزەکارە گەنجانە لە خشتەبەرەکەی گەنجان، بەڵکو عەقڵ و جوانی و لێهاتوویی و ئەزموونی گەورەکە وەرگرێ. ها شاعیرێک ئامۆژگاری کچەکەی ئەکا ئەڵێ کچم لە سەرووی هیچ پیرێکەوە دامەنیشە با جوانی و ئەزموونی ئەو بڕژێتە ناو هەست و سۆزەکانی تۆوە ها یەعنی پیرەکە لە سەرویەوە دامەنیشە بۆ ئەوەی کە لە پیرەکەوە دێ ئەزموونە جوانییە ئەزموونی ژیانە بڕژێتە ناو تۆوە بۆی هەرچی جوانیەکانی ئەوە وەریگری لە خوارووی هیچ بیرێکەوە دامەنیشە بۆ ئەوەی خراپەی ئەو بیرەش نەڕژێتە ناو تۆوە چەند جوان بەراوردی کردووەتەوە یەعنی بڕۆ خواری پیرەوە دانیشە لە خواری بیرەوە دامەنیشە بیر وەکو ئایدۆلۆجیا هێناوێتی ئەو. لە خواری ئایدۆلۆجیەکانەوە خراپە چونکە ئایدۆلۆجیا ئینسان لە خشتە ئەبا ئینسان ئەکوژێ باشە. ئینسان ئەکاتە ئینسانێکی دۆگمەی دواکەوتوو. باشە کاک عەدنان زۆر جار کۆمەڵێ دەستەواژە هەیە لەناو کۆمەڵگای خۆمانا زۆر بەکاریەت یانی ئەمە بە سروشتیش بەکارێت بە کەسێک ئەڵێی یەکسەر وەسفەکەی ئەوێ ئەڵێ هەتا ئیشی پێت بێت کەسێکی باشە بۆ تۆ واتا بە مەسڵەحەت قایل تەکا بە بە شتێک قایل تەکا هەتا ئەو کاتەی مەبەستیەتی ئەمە لە کۆمەڵگایەکیشەوە بۆ کۆمەڵگایەکی تر ئەگۆڕێ جا مەبەستی ئەو ڕەنگدانەوەی حیکمەتەی کە لە کەسە بەتەمەنەکانمانەوەیە زۆر گرنگە ئەگەر بتوانێ گەنجەکانیشمان لینکێکی بەر بکەوێ یاخود بەو شوێن پێیا بڕواتەوە دڵنیابم کۆمەڵگایەکی زۆر تەندروست دەبین کەواتە چەند گرنگە ئێمە ژینگە و کۆمەڵگاکەمان ئەگەر من کەسێک بم نواندن کەم ئەو نەهێڵێ من نواندن بکەم ئەگەر من کەسێ بم نواندن کەم هاوڕێکەم نەیەڵێ نواندن کەم کەسێک بم نواندن کەم شوێنی کارەکەم نەیەڵێ نواندن کەم خێزانەکەم نەیەڵێ نواندن کەم ئەمانە هەمووی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە من بە لاڕێیا نەبات. کاک سەرکۆ بەخوا پرسیاری زۆر جوان و جەوهەری دوروژان زۆر چاک دەستت نایە سەر برینەکە بەرژەوەندی لە هەموو شوێنێک هەیە و ئەبێ هەمووشمان پارێزگاری لێ بکەین ناکرێ من ئیستا زۆرم پێ سەیرە هەنێ خەڵک ئەڵێ وەڵا کاکە من هیچ باکم لە بەرژەوەندی خۆم نیە نا ئەوەیە ڕابیعەی عەدەوی بۆچی خیتاب لەگەڵ خوایەکەی خۆیا کە ئەڵێ خوایە نە لەبەر بەهەشت نە لەبەر دۆزەخ تۆ ناپەرستم ئەو پلە عیرفانی و ڕوحانی کە ڕابیعەی عەدەوی پێی گەشتووە پێی نەگەیشتوویت ئەی بۆیە بۆچوونێکی ترە وێ ئەڵێ ئەگەر لە ترسی بەهەشت نەبێ چۆن بەرژەوەندی نییە باشەوە بەشێک لە بەرژەوەندی نییە خوای گەورە و هەموو پاداشتی بۆ ئێمە دیاری کردووە بۆ بەهەشت بەشێک لەوە نییە کە حەز و ئارەزوو مەیلی ئێمە بەلای خۆیان ڕابکێشێ و بەرژەوەندیەکانی ئێمە پارێزراو بن ژیانی ئێمە پارێزراو بن بەرژەوەندی زۆر گرنگە وە جەنابت وە جەنابم وە خاتوو سەحەر وە چواردەور وە ئەو برا بەڕێزانەی پشتی کامێرا هەموو زۆر گرنگە جەخت لە بەرژەوەندی خۆیان بکەنەوە پارێزگاری لە بەرژەوەندی خۆیان بکەن و بەرژەوەندی خۆیان بوێ و سەرسەختانە شەڕ بۆ بەرژەوەندیەکانی خۆیان بکەن یەعنی چی ئیستا بینەرێک بیسەرێک ئەوە ئێوە ئێوەی خوێنەوار و ڕۆشنبیر ئێمە ئاڕاستە ئەکەن کەسێکی بەرژەوەندخواز بین نە کاتێک لە ڕێژە دەرچوو لە سنووری خۆی دەرچوو خراپە؟ ئەوە پرسیارە جەوهەریەکەیە. بۆیە هەمیشە با ئینسان خۆی خۆش بوێ، بەرژەوەندیەکانی خۆی خۆش بوێ، نیشتیمانەکەی خۆی خۆش بوێ، پیشەکەی خۆی خۆش بوێ، کارەکەی خۆی خۆش بوێ، خێزانەکەی خۆی خۆش بوێ، زمانەکەی خۆی، نەتەوەکەی خۆی، بەڵام کاتێک لە ڕێژە دەرچوو، لە سنوور دەرچوو ئەکەوێتە ناو خەتەریاتەوە، ئەچێتە ناو بەرژەوەندخوازیەوە، ئەچێتە ناو سیفەتی نەرێنیەوە، ئەچێتە ناو ئەوەی کە مرۆڤدۆستی و مرۆڤایەتی بکەونە ژێر بەرپرسیارێتیەوە. بۆیە ئێمە ئەبێ ئاوا ورد مامەڵە لەگەڵ ئەمانە بکەن و ئەمانە پۆلێن بکەین، نەک بەوەی کە ئینسانێک بێنین وەڵا کاکە من هیچ ئەوە ناکەم هیچ ئەوە ناکەم، نەخێر نەوەڵا ئینسانێک خۆی خۆش نەوێ و بەرژەوەندیەکانی خۆی خۆش نەوێ ناتوانێ نەتەوەکەی خۆی خۆش بوێ و بەرژەوەندی نەتەوەکەشی خۆش بوێ، کارەکەی خۆی خۆش بوێ، شوێنەکەی خۆی خۆش بوێ، ئێمە ئەبێ لەسەر ئەو بنەمایە مامەڵە بکەین و لەسەر ئەو بنەمایە تاکەکانی کۆمەڵگە ئاڕاستە بکەین و لەسەر ئەو بنەمایە نەتەوەکەمان بنیات بنێین بەوەی ببینە نەتەوەیەکی سەردەست و سەرکەوتوو و پێشکەوتوو بەڕاستی بۆیە لەو ڕوانگەیەوە مامەڵاکەین. بەڵام لەگەڵ ئەوەشا هەها تۆ تەماشا بکەی چەنێ خۆت خۆشئەوێ بەشێکی خۆشەویستیەکەی خۆت چواردەوریشت خۆش بوێ چەندێک بەرژەوەندی خۆت ئەوێ بەشێکیش بەرژەوەندیەکانی خۆت خۆش بوێ ئەی هەر لەو ڕوانگەیەوە نیە ڕەهەندێکی ئاینی هەیە ئایەتێکی قورئانیمان هەیە لە ڕۆژی دواییا پێمان ئەڵێ لە ڕۆژی حەشر و قیامەتا ئەڵێ نەفسی نەفسی خۆم خۆم ئەی یەعنی ئەمە چی یەعنی یەعنی ئەم خیتابە ئاینە بۆچی وا ئەڵێ وا نەبوایە وت کاکە بەرامبەرەکەم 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 نەفسەک نەفسەک نێوت نەفسی نەفسی لەبەرەوە کاک سەرکۆ بێ ورد ئەمانە پۆلێن بکەین ناکرێ بۆ بە پێچ بە ئاڕاستەی ئەو شەپۆلە گشتگیرەیە بڕۆین کە بەشێک لە لایەنە نەرێکانی کۆمەڵگە ئاڕاستەمان ئەکەن خۆمان بکەوینە ژێر ئەو کاریگەریە نەرێنیەوە نەتوانین ئەوانە لەبەرەوە مرۆڤێک کەسێک ئەگەر خۆی خۆش نەوێ، بەرژەوەندیەکانی خۆی خۆش نەوێ، ئایدیا و بۆچوونی خۆی خۆش نەوێ، خولیا و حەز و ئارەزووی خۆی خۆش نەوێ، ناتوانێ مامەڵە لەگەڵ چواردەورا بکا. جەخت دەکەینەوە سەر ئەو خاڵە کە پوختمان کردەوە، ئەوەیە هەر شتێک زیادەڕەوی تیاکرا خراپە. ڕاستە. زۆر زۆر سپاس دەسەکانت بۆ خۆش بێت. تەرجوانەکانی زۆر زۆر بەڕێزت. سپاس. سپاس بۆ بەخێر بەڕێزتان. سپاس بۆ بێن ئامادەبوونت. مامۆستا بۆ عەزیز. ماندووبوونیەوە. دەست خۆش سپاس بێت. عەزێتان زۆر کێشا سپاس. ماندوو نەبن هەموو ڕۆژ خزمەتمان ئەکەن. سپاس.